لە زانکۆی بەرگری لە واشنگتن بۆ جۆ بایدن جێگری سەرۆکی ئەمریکا ڕێکخرابووکەتەیدا ناوبراو سەبارەت بە سیاسەت و کردەوەکانی ئەمریکا و هاوپەیمانان لە عێراق قسەی کردو تیشکی خستە سەر لایەنەکانی شەڕی هەمەلایەنە دژبەداعش. جۆ بایدن لە بەشێکی قسەکانیدا سەبارەت بە هەرەسهێنانی سوپای عێراق و دەست بە سەرداگرتنی شاری موسڵ و ئەو چەک و چۆڵ و دراوەی لە بانکەکان دەست تروریستان کەوتووە ئاخافت و شتار و قەڵاچۆی کەمایەتیەنەتەوەی و ئاینیەکانی لەلایەن تروریستانەوە بەبیرهێنایەوە و وتی کە تروریستەکان لەو قۆناغەدا لە ڕێخستن و هێرشکردن لە پێشڕەویدا بوون. بایدن وتی کە پاش ئەم ڕووداوانە ئێمە خێرا دوو ژووری سەربازی و زانیاریمان لەگەڵ بەغدا و هەولێر کردەوە. جێگری سەرۆک درکاندی کە بۆ خۆی ماوەی ساڵێک لەگەڵ کاربەدەستانی عێراق بۆ پێکهێنانی حکوومەتێکی یەکگرتوو بە چڕووپڕی تێکۆشاوە ئەوەی بتوانن لەبەرانبەردا عەشدا خۆراگری بکەن. داوبراو لەو بارەوە ئاماژەی بە دژواریەکانی بەردەم پێکهێنانی حکوومەتێکی یەکگرتوو لە عێراقدا کرد و بەڕوونی باسی لەم بێمتمانەی نێوان شیعە و سونی و کورد کرد و بە گوێرەی بۆچوونی ئەو سەرهەڵدانی داعش و ڕاگەیاندنی دەوڵەتی خەلافەتی ئیسلامی لە بەشێک لە عێراقدا عێراقیەکانی یەکگرتوو کردووە. جێگری سەرۆک ئۆباما لەم بارەوە سەبارەت بە پەیوەندیەکانی لەگەڵ سەرۆک بارزانی ئاشکرای کرد کە کوردەکان هیچ کاتێک نەیانویستووە دراوسێ دەوڵەتێکی تروریستی وەکو داعش بن و بەبیری هێنایەوە کە بۆ خۆی چەند جار لەم بارەوە لەگەڵ سەرۆک بارزانی بیرووڕای گۆڕیوەتەوە. بایدن لە بڕگەیەکی دیکەی قسەکانیدا ئاماژەی بە سەردانی سەرۆک وەزیرانی عێراقی فیدرال بۆ هەولێر کرد کە چاوی بە سەرۆک بارزانی کەوتووە و هەروەها لەبارەی ئەو هەوڵانە دواکەل لەلایەن هاوپەیمانان و هێزی پێشمەرگەوە بۆ ڕزگارکردنی موسڵ و پاشەکشەی پتر بە داعش لە ئارادان و هاوکات ڕێکەوتنی بەغدا و هەولێری لە بواری فرۆشنینە و دابەبیرهێنایەوە و هەروەها وتی کە ئەمریکا لە پشتیوانیکردنی هێزەکانی عێراق و خێڵەکانی سنە و هێزی پێشمەرگە بۆ شەڕ لەگەڵ تروریستانی داعش بەردەوام دەبێت. بایدن وتی لە شەش مانگی رابردوودا داعش لە پێشڕەوی بەردەوام بوون و کەس لە سووریە و عێراق لە بەرانبەریاندا خۆی نەدەگرت، بەڵام ئەمڕۆوە تا لە کەرکووک و چیای شنگاڵ تێکشکاون و تکریتیان لەدەستداوە و ئەمەش هێمایە بۆ ئەوەی کە داعش لاواز بۆ و توانای خۆی لەدەستداوە و لەلایەکی دیکەەوە باسی لە دزی و تاڵانکاری شاری تکریت کرد کە لەلایەن ملیشیاکانیشەوە بەڕێوە چووە. وتاربێژ وتی کە ئەمریکا سەدان پەلاماری ئاسمانی کردوتە سەر داعش و لەم پەیوەندیدا ناوی کوبانی برد کە بەهۆی ئەو هێرشانەوە و خۆراگری کوردەکان داعش لەوێ تێکشکێندراوە. بایدن بەبیری هێنایەوە کە ئەمریکا پێداگری و پشتیوانی لە عێراقێکی کراوە و دیموکرات و فیدراڵی دەکات. جۆ بایدن لە دووتوێی وتارەکەیدا پەرژایە سەر مەترسیەکانی داعش و هاوپەیمانەتی جیهانی بۆ ڕووبەڕووبوونەوەی ئەو مەترسیە. لە گرێچنی قسەکانیشیدا لێرە وەکو کەسایەتی دووهەمی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا زۆر بە گرنگیەوە باسی دەوری کوردستان و هێزی پێشمەرگە و ڕۆڵی سەرۆک بارزانی کرد. ئەمەش ئاماژەیەکی گەورەیە بۆ ئەوەی کە خۆراگری خەڵکی کوردستان و هێزی پێشمەرگە دژبە تروریستان بۆتە هۆکارێ بۆ ئەوەی کە دنیا بەبایەخەوە باسی جێگە و پێگەی کوردستان بۆ ڕووبەڕووبوونەوەی تروریستان بکات. ڕەحیم ڕەشیدی، کوردستان تیڤی.